بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. بەڕێزان خۆشەویستان، لە فەرموودەیەکی نوێ لە فەرموودەکانی ئەربەعین نەوەویە لە فەرموودەی ژمارە 30 گەڕاینەوە خزمەت جەنابتان بۆ خوێندنەوە و شیکردن و قسەکردن لەسەر ئەم فەرموودەیە کە فەرموودەی ئەبوو ثەعلەبە الخوشەنی کە ئیمام نەوەوی دەگێڕتەوە، دەفەرمێت: عن أبي ثعلبة الخشني رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الله تعالى فرض فرائض فلا تضيعوها، وحد حدودا فلا تعتدوها، وحرم أشياء فلا تنتهكوها، وسكت عن أشياء رحمة لكم غير نسيان فلا تبحثوا عنها. طبعا وخدي إمامي نووي أم حديثة بحسني دانا ودا فرميت حديث حسن، أما حكم إمام نووية لسر حديثك، ودفرميت رواه الدارقطني وغيره. طبعا يكك لواني خاوني كتب حديث دواوين السنة كإمام دارقطني لا سننكي خوي كمشهورة بسنن دارقطني أم حديث روايتك، وغير دارقطني شوكو إمامي طبراني إمامي أبو نعيم لا حلية ئەم حەدیسەیان ڕیوایەت کردووە. بەڵام حقت بەڕێزان، یعنی قسە زۆرە لەسەر حەدیسەکە لە ڕووی ثبوتەوە، یعنی زانایانی حەدیث قسەیان کردووە لەسەر حەدیسەکە و دەتوانم بڵێم زۆر لە زانایانی حەدیث ئەم حەدیسەیان تەزعیف کردووە، یعنی بە زەعیفیان داناوە لە ڕووی سەنەدەوە، طبعا نەک لە ڕووی مەتنەوە، لە ڕووی مەتنەوە هیچ ئیشکالی تێدا نییە، لە ڕووی مەتنەوە لەفزی حەدیسەکە لەفزێکی تەواوە، لە ڕووی مەعناوە هیچ غەڵەتی تێدا نییە، بەڵام ثبوتی حەدیث پەیوەستە بە سەنەد و بە مەتنەوە، یعنی با لەفزەکەی تەواویش بێ ئەگەر سەنەدەکەی زەعیف بێ حەدیسەکە بە زەعیف دادەندرێ. بەڵام وەکو باسمان کرد ئەمە قسەی هەموو زانایان نییە، یعنی هەندێک لە زانایان ئەم حەدیسەیان بە حەسەنیان داناوە، حەسەنیش بەشەکە لە حەدیسی مەقبول، و بە تایبەتی بەڕێزان کە ئەم حەدیسە شەواهدی هەیە، کە دەڵێن شەواهد یعنی غەیری ئەبوو ثەعلەبەی خوشەنیش ئەم حەدیسەی ڕیوایەت کردووە لە پێغەمبەر صلی الله علیه وسلم بە ڕیوایاتی تر بە طرقی تر، وەکو ئەبوو دەردا بۆ نمونە، وەکو سەلمانی فارسی، وەکو ئبن عومەر عەبدوڵڵای کوڕی عومەری کوڕی خەتاب. بەڵام بەڕێزان تەنانەت ئەو حەدیسانەش لە ئەسانیدی ئەو حەدیسانەش زەعفی تێدایە، یعنی لە ئەسانید و ڕیوایەتەکانی حەدیسی ئەبوو دەردائیش زەعفی تێدایە، لە ڕیوایەتەکانی حەدیسی سەلمانی فارسی و ئبن عومەریش زەعفی تێدایە. بەڵام وەکو زانایان دەفەرموون یعنی بە کوی گشتی ڕیوایات و طرق و شەواهد و متابعاتی حەدیسەکە ئەمە وامان پێ دەگەینی کە حەدیسەکە ئەسڵەکی بۆی هەیە، یعنی وەکو بوش، وەکو بۆیش وەکو گوتمان هەندێک لە زانایان یعنی تەسحیحیان کردووە یان تەحسینیان کردووە، گوتیان حەسەنە، کەواتە یعنی بەلای کەمەوە ئەم حەدیسە بڵێن ئەگەر صحیحیش نەبی یعنی مەقبولە، لە بڵێن لە پێگە و لە پلەی حەسەندا، ئیتر ئەگەر حەسەن لە غەیریش بی هەر بەشێکی مەقبولە و حەدیسەکە وەردەگیرێ ئینشاءڵڵا. ئەم حەدیسە طبعا ئەوەی کە ئەربەعین نەوویە بڵێن ئیمامی نەووی کە هینایتی حەدیسی ئەبوو ثەعلەبەی خوشەنی هینایتی، وەکو باسم کرد حەدیسی ئەبوو دەردای نەهیناوە، حەدیثی سەلمان فارسی و ابن عومەری نەهیناوە، حەدیثی ئەبوو ثەعلەبەی خوشەنی هیناوە کە ئەویش بڵێن یەکێکە لە هاوڵە بەڕێزەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم بە ناوی جرثوم بن ناشر، ئەمە بڵێن ناوی ئەم سەحابیەیە، بەڵام خۆی بە کونیەکەی خۆی مەشهورە، یعنی بە کونیەکەی خۆی مەشهورە بە ئەبوو ثەعلەبەی خوشەنی مەشهورە، وەکو ئەبوو هورەیرە، وەکو ئەبوو بەکر الصدیق، وەکو ئەبوو دەردا، وەکو ئەبوو ذەر الغەفاری، وەکو ئەبوو موسى الأشعری، وەکو ئوم سەلەمە، ئەوانە هەمووی بڵێن ئەو سەحابیانن کە بە کونیەی خۆیان مەشهورن، هەر یەک لەو سەحابانەی کە ناومان هینان ناوی تایبەتی خۆیانیان هەیە. ئەبوو ثەعلەبە یەکێکە لەو سەحابیانەی کە حەدیسی کەمە، بۆیش لە تەرجەمەی بەڕاستی کەم باس کراوە، تەرجەمەی ئەبوو ثەعلەبەش ئەوەندە دوور و درێژ و بڵێن قسە لەسەر نەکراوە، تەنیا ئیمامی دارەقوتنی باسی کردووە کە یەکێک بووە لە ئەهلی بەیعەی عەقەبە، یعنی یەکێک بووە لەو کەسانە و یەکێک بووە لەو کەسانەی کە لە ڕۆژی خەیبەر پێغەمبەر صلی الله علیه و سلم سەهمی بووی دانابوو و تەنانەت پێغەمبەر صلی الله علیه و سلم ئەمەی ناردبوو لە بوو قەومەکەی خۆی، یعنی تەکلیفی کردبوو، ڕاسپاردبوو بۆ ئەوەی کە بچی بانگەوازی ئیسلام بکە لە ناو قەومەکەی خۆیدا لەگەڵ براکەی عمر بن جرهم بڵێن پێکەوە پێغەمبەر صلی الله علیه و سلم ناردبووی. طبعا وا لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم مسلمان بوو، بڵێن براکەی و خۆشی، طبعا بۆیش سەحابی حسابە لەبەرەوە کە ئەو مسلمان بوو، ئیمانی بە پێغەمبەر هینا بوو صلی الله علیه و سلم و حەدیسیشی لێ ڕیوایەت کردووە، ئەمەش یەکێکە لەو حەدیسانە. و لە ساڵی 75ی کۆچی وەفاتی کرد ڕەحمەتی خوای لێبی، بڵێن ئەبوو ثعلبەی خوشەنی. هەر ئەمندە بڵێن بە کورتی وەیلا تەرجەمەکەی ئەوەندە قسە لەسەر نەکراوە. ئەم فەرموودە بەڕێزان، یعنی بەڕاستی ئەگەرچی وەکو باسیشم کرد کە لە ڕووی ثبوتەوە ئەم قسانەی لەسەر بووە و هەند زۆر لە زانایان پێیان زەعیفەش، بەڵام بەڕاستی لەبەر ئەوە فەرموودەیەکی ئەوەندە وەکو دەڵێن پڕمەعنا و ئەوەندە قسەی گرنگ و گەورەی تێدا باس کراوە، زۆر لە زانایان یعنی وەصفی ئەم حەدیسەیان کردووە بە وەصفەکی زۆر جوان. یعنی بۆیە قسەی چەند زانایەک یعنی دەخوێنینەوە لە وەصفی ئەم حەدیسە. بۆ نمونە یەک لە زانایان بە ناوی عوبەید بن عومەیر دەفەرمیت إن الله عز وجل أحل حلالا وحرم حراما وما أحل فهو حلال وما حرم فهو حرام. ئەمە جارەکە تا ئێرە دەفەرمێت خوای گەورە هەندێک شتی حەلال کردووە، هەندێک شتیشی حەرام کردووە. ئەوەی کە حەلالی کردووە ئەوە حەلالە، تەواو هیچ قسەی تێدا نییە. ئەوەشی کە حەرام کردووە ئەوە حەرامە. ئەو جا فەرمووی وما سكت عنه فهو عفو. دوای فەرمووی بەڵام هەندێک شت هەیە خوای گەورە بێدەنگ بووە، یعنی نە حەلالی کردووە نە حەرامی کردووە، فهو عفو، کەواتە ئەمە مباحە، ئەمە لەسەر ئەسڵەکە دەمینتەوە، الأصل في الأشياء الإباحة. دوای دەفەرمی چی؟ دەفەرمێت فحديث أبي ثعلبة قسم فيه أحكام الله أربعة أقسام. دەفەرمێت فرمودەی أبو ثعلبة أحكامي شرعي، أحكامي خواي گەورە دابەشی کرد بەسەر چوار بەش، فرائض ومحارم وحدود ومسكوت عنه وذلك يجمع أحكام الدين كلها. يعني بزانة ده فرميت فرمودي أبو ثعلبة أحكام شرعي كردي بچوار بش، فرائض أواني كفرزن، محارم أواني كحرام، حدود حدود كان دوايدين قسالة سرقين، ومسكوت عنه أواني كهيج قسالة سنة كرا وأنا حرام كرا وأنا فرز كرا وأنا حلال كرا، ها کەواتە بوون بە چەند بەش؟ بوون بە چوار بەش. فەرمووی و ئەم چوار بەشە ئەحکامی دین لەم چوار بەشە بەدەر نییە، لەم چوار بەشە هیچ بەشێکی تر نییە لەم چوار بەشە لە ئەحکامی شەریعەت، لە ئەحکامی دین، لە ئەحکامی خوای گەورە. یەک لە زانایانی تر بەڕێزان بە ناوی ئەبوو بەکر ئەبن سەمعانی، یعنی کە مەشهورە بە ئیمامی سەمعانی ڕەحمەتی خوای لێبی، دەفەرمی چی؟ دەفەرمێت من عمل بهذا الحديث فقد حاز الثواب وأمن من العقاب. دەفەرمێت هەر کەسێک ئەگەر ئەم فەرموودەیەی جێبەجێ بکە، یعنی کەواتە بزانە بەڕێزان، یعنی ئەم فەرموودەیە وەکو گوتمان ئەگەر چی هەندێک لە زانایان پێیان وا بووە زەعیف بووە، بەڵام هەندێک لەوانە پێیان وا بووە حەسەنە یان مەقبولە، بۆیش هەندێک لە زانایان پێداگری دەکەن لەوەی کە ئەم فەرموودەیە دەبی جێبەجێ بکرێ، دەبی ئیش بە بڵێن ناوەڕۆکی ئەم فەرموودەیە بکرێ. بۆی دەفەرمێت هەر کەسێک، ئیمام سەمعانی یەکێکە لە ئیمەی ئیسلام، دەفەرمێت هەر کەسێک ئەگەر بێت و ئەم فەرموودەیەی جێبەجێ بکە، ئەو هەموو پاداشتێک وەرەگری و ئەمین دەبی لە هەر سزایەک و لە هەر بڵێن عەزابێک و لە هەر زەحمەتێک و نەخۆشیەک. لەبەر چی؟ دەفەرمێت لأن من أدى الفرائض واجتنب المحارم ووقف عند الحدود وترك البحث عما غاب عنه فقد استوفى أقسام الفضل. دەفەرمێ لەبەرەوە چونکە ئەگەر کەسێک هەڵسیت بەوەی هەرچی فەرزە لەسەری ئەنجامی بدە، هەرچی کردەوەی، هەرچی قسە، هەرچی فەرائیزە واجباتە لەسەر خۆی بڵێن کە ئەنجامی بدە. واجتنب المحارم هەرچی حەرامە و هەرچی کردەوەی حەرامە هەرچی گوناح و تاوانە دوورکەویتەوە. ووقف عند الحدود لە سنووری خوای گەورە سنووری خوای گەورە بپارێزی سنووری خوای گەورە نەبەزینی ئەو شتانەی کە دەبیتە هۆی ئەوەی کە حەدی خوای گەورە لەسەری لێ بدرێت ئەنجامی نەدا. وترك البحث عما غاب عنه ئەوجا پرسیاریش نەکە لە غەیری ئەو شتانەی کە خوای گەورە بەیانی کردووە ڕوونی کردەوە لە شەرع هاتووە. ئەو شتەی لە شەرع نەهاتووە کاکە پرسیار مەکە. بۆ پرسیارەکە؟ پرسیار مەکە و تەواو مادەم لە شەرع باس نەکەرەوە خلاص لەسەرت نییە. بۆیە دەڵێ فقد استوفى أقسام الفضل یعنی هەموو بەشەکانی چاکە و باشە بەدەست هینا. وأوفى حقوق الدين و مافەکانی دین لەسەر خۆی ئەدا کرد. لأن الشرائع لا تخرج عن هذه الأنواع المذكورة في هذا الحديث. چونکە هەرچی شەرائیعی ئیسلامە لەو چەند بەشەی کە لەو فەرمودەدا هاتووە دەرناچی. ولا قسەیەکی تر وقال أيضا هذا الحديث أصل كبير من أصول الدين وفروعه. فەرمووی ئەو فەرمودەیە بنچینەیەکی زۆر گەورەیە لە بنچینەکانی لە هەموو بنچینەکانی دین و لە هەموو بنچینەکانی دین یان لە هەموو شتە گشتیەکان و لە شتە فەرعیەکان لە شتە گەورەکان و لە شتە گچکەکانی دین. ئەمە پەیوەندی بە هەموویەوە هەیە. و ابن حجر هەیتەمیش بەڕێزان کە باسی ئەم فەرمودەیە دەکە دەفەرمێت هذا الحديث من جوامع كلمه. وەکو گوتمان ئەو حەدیسانەی کە پڕمەعنان بە داڕێشتنەکی کورت زۆر بەلیغن زۆر بەهێزن لە ڕووی بەلاغەتەوە لە ڕووی معناوە لە ڕووی بڵێن ئەو ئەحکامانەی کە لە خۆی دەگری. من جوامع كلمه صلى الله عليه وسلم الوجيزة البليغة. زۆر کورتە بەڵام زۆر معنا پڕمعنایە زۆر بەلیغە. وذلك لتضمنه جميع قواعد الشرع وأحكامه وآدابه. لەبەرەوە چونکە ئەم فەرمودەیە دەفەرمێت هەرچی بنەمایەکانی شەرعە هەرچی ئەحکامی شەرعە هەرچی ئادابەکان و فەزائیل و چاکەیە و باشەیە لە خۆی گرتووە. إذ الحكم الشرعي چونکە حکمی شەرعی دەفەرمێت إما مسكوت عنه أو متكلم فيه. حکمی شەرعی یان باس نەکراوە یان قسە لەسەر کراوە. ئەحکامی شەرعی یان هیچ قسە لەسەر نەکراوە یان قسە لەسەر کراوە. ئەگەر هیچ قسە لەسەر نەکراوبی ئەمە بەشەکە جۆرەکە. ئەگەر قسە لەسەر کراوبی ئەویش وهو إما مأمور به واجبا أو ندبا. ئەگەر قسە لەسەر کراوبی یان فەرمان پێکراوە کەواتە واجبە یانیش مندوبە سنەتە. أو منهي عنه تحريما أو كراهة. یان نەهی لێکراوە کەواتە حرامە حرامەکە ئەگەر قەرینەیەک نەبی صرف بکە لە بوو کەراهە ئەگەریش قەرینەیەک هەبی کەواتە مەکروهە. ئەو مباح یان مباحە یعنی باس کراوە لە دین بەڵام حکمی ئیباحەیە بیکەی و نەیکەی وەکو یەکە یعنی نە فەرزە نە واجبە نە سنەتە نە مەکروهە نە حرامە. ها دەفەرمێت فالواجب دەفەرمێت یەک بە یەک دێت شەرحەکە دەڵێ فالواجب حقه ألا يضيع. إيه لحديثك هات إن الله تعالى فرض فرائض فلا تضيعوها. فەرمووی خوای گەورە کۆمەڵە شتی فەرز کردووە لەسەر ئێوە ئێوەش پارێزگاری لێ بکەن بەزری مەکەن جێبەجێی کەن ئەنجامی بدەن. بۆیە دەفەرمێت فالواجب حقه ألا يضيع. واجب و فەرز حەقەکەی ئەوەیە کە ئینسان حەقی بدە بۆ ئەوەی کە پارێزگاری لێ بکە و بەزری نەکە و ئەنجامی بدە. والحرام حقه ألا يقارب. ئەو شتێک کە حرامیش کراوە قەدەغە کراوە حەقەکەی ئەوەیە کە ئینسان خۆی لێ بپارێزی نزیک نەبیتەوە. ألا يقارب نەک بچی ئەنجامی بدە نەک بچی بیکە نە بەلکو ئەسڵەن لێش نزیک نەبیتەوە یعنی دوور کەوتەوە دوور کەویتەوە لە حرام لێ نزیکیش نەبیتەوە. والحدود وهي الزواجر الشرعية كحد الردة والزنا والسرقة والشرب. کە دوای دێن حدود لێرە ئەمە دوو معنە هەیە یەک لە معناکەی ئەو حدودانەیە ئەو حەدانەیە کە خوای گەورە فەرزی کردووە کە دەبی ئەو کەسەی کە حدودی شەرعی پێدەگوترێ ئەوەی کە کەسێکی کوشت دەبی بکوژرێتەوە ئەوەی کە عرەقی خواردەوە دەبی ئەوەندە جەلدەی لێ بدرێ ئەوەی کە قەذفی محسەنات. کەسێکی ئافرەتێکی داوێن پاک اتهام بکە بە فاحیشە، دەبی 80 جەلدی لێ بدرێ. ئەوەی کە زینا ئەنجام بدە دەبی 100 جەلدی لێ بدرێ، ئەگەر کوڕ بیان کچ بی، مێردی نەکردبی یان ژنی نەهینابی، ئەگەر نا دەبی ڕەجم بکرێ. ئەوانە حدودی شەرعی پێ دەگوترێ. دەفەرمێت حقها أن تقام على أهلها من غير محاباة ولا عدوان. حەقەکەی ئەوەیە کە دەبی جێبەجێ بکرێ حدودی خوای گەورە و هیچ بڵێن لەو بینە هیچ شەفاعەت ناخود، شەفاعەت ناخود. لێرە ئەو کەسە هەر چێبی گەورە بی کچکە بی دەبی حەدی خوای گەورە لەسەری جێبەجێ بکرێ ئەگە بتەوێت حەقی خوای گەورە تطبیق بکەی لەو فەرمودەیە. بۆیە ئەمە بەڕاستی فەرمودەیەکی زۆر زۆر پڕمەعنا، وەکو گوتمان هەموو بابەتەکان لە خۆی دەگری. و یەک لە بڵێن هاوڵە بەڕێزەکان ئەبوو وافلە المزني دەفەرمێت جمع رسول الله صلى الله عليه وسلم الدين في أربع كلمات. دەفەرمێ چی؟ پێغەمبەری خوا درود خوای لەسەر بی هەموو دینی کوی کردەوە لە چوار وشە. ثم ذكر حديث أبي ثعلبة. يعني ئەم زانایە پێش ئەوەی کە حەدیسەکە بخوینتەوە فەرمووی چی؟ فەرمووی پێغەمبەری خوا درودی خوای لەسەر بی هەموو دینی کوی کردەوە لە چوار وشە، ئەوجا حەدیسەکەی ئەبوو ثعلبەی خوشەینی خوێندەوە. کەواتە حەدیثەکەی ئەبوو ثعلبەی خوشەینی هەموو دین لە خۆی گرتەوە، یعنی هەموو دینی لە خۆی دەگرتەوە بەو چەند بڕگەی کە تێدا هاتووە. بۆیە بەڕێزان ئەگە بینە سەر ناوەڕووکی فەرموودەکە، وەکو گوتمان بە چوار بڕگەی جیاواز، بە چوار بڵێن بابەت هاتووە. یەکەم پێغەمبەر درودی خوای لەسەر بی فەرمووی إن الله تعالى فرض فرائض فلا تضيعوها. کەواتە ئێمە بەڕێزان لێرە ئێمە بوومان دەرەکەوی کە لە ئەحکامی شەریعەت، لە ئەحکامی دین کۆمەڵە شت هەیە فەرزە. فەرز چییە؟ فەرز یعنی ئیلزامە لەسەر ئینسان، ئینسان ملزەمە. یعنی بۆیە لێرە کە دەڵێ فەرز، طبعا جمهوری زانایان دەڵێن فەرز و واجب یەک شتە، تەنیا لە حەج هەندێک جیاوازی دەکەن. لە حەج یعنی هەندێک شت هەیە فەرزە، هەندێک شت هەیە یعنی کە ڕوکنە، هەندێک شت هەیە واجبە، هەندێک جیاوازی دەخنە ناوی تەنیا لە حەج و ئیلا لە هەموو ئوموری دینی تر دەڵێن فەرز و واجب یەک شتە. تەنیا ئیمام ئەبوو حەنیفە و مەذهەبی ئەبوو حەنیفە جیاوازی دەخنە نێوان فەرز و واجب. دەڵێن فەرز ئەوەیە کە بە دەلیلێکی قەطعی ثابت ببی کە بە قورئان، یعنی حکمك کە بە قورئان ثابت ببی، ئەمە لە لای حەنەفیەکان طبعا ئەمە فەرزە. بەڵام دەڵێ ئەگەر حکمك لە سنە واجب ببی ئەمە واجبە، ئەمە فەرز نییە. طبعا لە ڕووی کرداری یان لە ڕووی ترتب و لە ڕووی حکمەوە هیچ فەرقی نییە، هەردووی واجبە، هەردووی ملزەمە. یعنی سەبوو نمونە مەسەلەن صدقة الفطر، سەر فترە، زەکاتی فطر، ئەمە لەبەرەوە لە حەدیث واجب بووە. لە لای حەنەفیەکان ئەمە پێ دەگوترێ واجب، پێ ناگوترێ فەرز. بەڵام لە لای جمهور ئەمەش فەرزە، هیچ فەرقی نییە. بەڵام مەسەلەن بوو نمونە زەکات لە قورئان واجب بووە، بە قورئان واجب بووە، ئەها زەکات فەرزە. لە لای حەنەفیەکان زەکات فەرزە، بەڵام سەرفترە صدقة الفطر ئەمە بە نەک سنە، ئەوش واجبە، واجبە بەس فەرز نییە. بەڵام لە لای جمهور بە هەردووکی پێدەگوترێ فەرز و پێدەگوترێ واجب، یەک شتە، یەک معنای هەیە. بەڵام گرنگ وای لێرە بزانین کە لە ئیسلام کۆمەڵە ئەحکام هەیە واجباتە. بەڕێزان واجبات ئەمە فەرائیزە، فەرائیز بە هیچ شێوازێک، یعنی ئەمە بۆیە حکمەکەی کە وەکو زانایان دەفەرموون چی؟ دەفەرموون يثاب فاعله امتثالا ويعاقب تاركه امتثالا، يعني ويعاقب تاركه. دەفەرموون چۆن ئەو کەسەی کاتی کە ئەم فەرزە جێبەجێ دەکا لە پێناو خوای گەورە طبعا جێبەجێ دەکا خێری بۆی دەنووسرێ، ئەجر و پاداشت وەرەگری، لە هەمان کاتدا ئەگەر جێبەجێ نەکا سزا دەدرێ، عقوبە دەدرێ. کەواتە ئەمە فەرزە. بەڵام سنت وانییە بەڕێزان، سنت يثاب فاعله امتثالا ولا يعاقب تاركه، کە سنتە ئەگەر کەسێک ئەنجامیدا خێری بۆی دەنووسرێ، بەڵام ئەگەر نەیکرد گوناحی بۆی نانووسرێ. کەواتە بزانە فەرز جیاوازە بەڕێزان. بۆیە فەرز ئەمە دەبی بەڕاستی ئینسان بە ئەولەویەت، یعنی پێ پێشینە لە بۆ فەرزە یعنی ئەو کەسەی کە فەرزی ئەنجام نەدا هەتا سبینی سنەتەکان بکە هیچ قیمەتی نییە. بۆیە بەڕێزان یعنی ئەمە شەرعی خوایە، کەس نابی بە عەقلی خۆی بە بیرکردنەوە بە لێکدانەوەی خۆی. یعنی یەکێک بۆ نمونە مەسەلەن بێت شەو نوێژ شەو هەست لە سعاتیەکە شەوە هەستیت خەریکی ئەنجامدانی شەو نوێژ بی، نوێژ بکە، قورئان بخوێنی، دوعا بکە، بپارێتەوە، بگریە، ها حتا دە دەقە چارێکێک دەمینی لە نوێژی بەیانی ئەوجا بنوی بڵێ تەواو خۆ من 50 ڕکعەت نوێژم کردووە، یعنی لەسەر ئەم دوو ڕکعەت نوێژە ماوەی بنوێژی بەیانی قابلە خوای گەورە یعنی لێم بگری، قابلە خوای گەورە قبول نەکە، قابلە خوای گەورە عەفوم نەکە. 50 نوێژم ئەنجام داوە لە سعاتیەکە شەوەوە هەتا ئێستا وا نوێژەکەم دە دەقە چارێکێک پێش نوێژی بەیانی بنوێ و نیوەڕۆ هەستی، ئەمە تەواوە خوای گەورە لێ قبولەکە ئەم شەو نوێژانە نەخێر بە دڵنیایی. ئەمە ئەگە بێت و بنووست بوو هەتا ئەو دە دەقە چارێکەی کە نووست لەو کاتە هەستیتەوە، تەنانەت بەس دوو ڕکعە نوێژی فەرزەکە ئەنجام بدە، حتی سنەتی قبلیش نەکە کە سنەتی نوێژی سنەتی پێش نوێژی بەیانی چەند گەورەیە، خەیر من الدنیا وما فيها، وەکو پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمی سنەتەکەی زۆر مؤکدە کە ئینسانی مسلمان مەفروزەوە لە دەست خۆی نەدە ئەم خێرە گەورەیە، نەک بەس تەنیا هەستیتەوە بە پەلەپەل نوێژی بەیانی دوو ڕکعەت بکە و بنوی، نا، بەڵکو هەستیتەوە پێشوەخت بە دە دەقە چارێکت نیو سەعات بە پێی ئەوەی خۆی چەند ڕکعەت سنەت بکە، ئەو جا کە بانگ بوو دوو ڕکعەت سنەتەکە بکە، ئەو جا نوێژی فەرزەکە بکە. بەڵام گریمانە وەکو گوتمان ئەو کەسە ئەگەر تەنیا دوو ڕکعەت نوێژی فەرزەکەی بکە و هیچ شەو نوێژیشی نەکە، ئەوە چاکترە، ئەوە باشترە، ئەوە لە لای خوای گەورە گەورەترە، ئەوە خێری زیاترە. خۆ معناوە نییە ئەو کەمتر ماندوو بوو ئەمە زیاتر ماندوو بوو، خۆ بە ماندووبوون نییە بەڕێزان، خۆ بە ماندووبوون نییە. یەکێک زۆر ماندوو دەبی بە کردەوەیەک، بەڵام ئەگەر ئیخلاصی تێدا نەبی ئەسڵەن هەمووی ڕەت دەکرێت، هەمووی پۆچەڵە، هیچ مەقبول نییە لای خوای گەورە. بۆیە فەرز جیایە لەگەڵ سنت. کاکە تو فەرزەکان بکە، خۆی مە ناڵین سنت مەکە، بە پێچەوانەوە سنتەکانیش زۆر گرنگە. ئینسان ئێمە پێشتر باسمان کرد لە فەرموودەکانی پێشتر، ئەسڵەن گوتمان فەرزەکان حتمما کەم و کورتی تێدا، لە ڕۆژی قیامەت بە سنتەکان ئەو کەم و کورتیانە پڕ دەکرێنەوە. زۆر زرورە ئینسان سنتیش دەبێ ئەنجام بدە، بەڵام سنت تو ئەمڕۆ پێت نەکرا مەیکە، ئەمڕۆ مەشغولی سبەینێ پێت کرا، ئەمڕۆ مەسەلەن ئینسان جارێک فترەیەک نەخۆشە نای ئەو پەڕی توانی فەرزەکان ئەنجام بدە، بەس فەرزەکە ئەنجام بدە. بەڵام فەرز ساقط نابی، تەنانەت کابرا نەخۆشەش، کابرا نەخۆشە فەرزەکە دەبێ هەر بکە، بەڵام سنەتەکە فەرز نییە لەسەر، یعنی با نەیکە. بەڵام کە نەخۆشە ناتوانی بە پێوە بە دانیشتن، ناتوانی بە پاڵدانەوە ڕوو لە قیبلە بکە، ناتوانی با پشتیش لە قیبلە بی، ئەگەر نە بە ئیشارەت، ئەگەر نە بە دڵ، فەرزە دەبێ هەر ئەنجامی دەی. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموو إن الله تعالى فرض فرائض فلا تضيعوها. کۆمەڵە شتی فەرز کردووە بۆی پارێزگاری لێ بکە، ها ئەوەی مەکە، بەزری مەکە. باشە ئەوجا فەرمووی وحد حدودا فلا تعتدوها، فلا تعتدوها وحد حدودا. لێرە بەڕێزان دوو معنای هەیە. یەک لە معنایەکان دەڵێن حدودی خوای گەورە، سنوورەکانی خوای گەورە نابیت ئینسان ببەزینی، یعنی قەدەغەکراوەکان و حەرامەکان ئینسان نابی ئەنجام بدە. هەرچی خوای گەورە نەهی لێ کردووە، قەدەغەی کردووە، ئینسان دەبی دوور کەویتەوە لێ. وجا تەحریمیە یان تەنزیهیە، حەرامە یان مەکروهە، ئینسان ئەسڵ وایە دەبی دوور کەویتەوە و ئەنجامی نەدا. فەلات یعنی سنووری خوای گەورە نەبەزینە. باشە ئەمە معنایەک. معنایەکی تر وەکو گوتمان، وەکو ابن حەجەر هەیتەمیش باسەکە ئەو حدودی شەرعیە، ئەو گونەح و تاوانانەی کە حەدێک خوای گەورە حەدێکی بۆی داناوە، وەکو گوتمان کوشتن دەبی بکوژرێتەوە. طبعا ئەوە بڵێن مەسەلەن زینا دەبی 80 جەل لێ بدرێ ئەگەر کوڕ و کچ بن، مەسەلەن ئەوە عرق خواردنەوە دەبی ئەوەندە قەذف المحصن، ئەوانە هەمووی حدودن. ئەمە نابی تەجاوز بکرێ. یعنی چی نابی تەجاوز بکرێ؟ یعنی نابی فەرق و جیاوازی بکرێ. یعنی بەڕێزان ئێمە هەر لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەو ئافرەتەی لە بەنی مەخزوم کە ئەوەی کرد، زینای کرد، دوای تەبعەن دەبی چ بکرێ؟ دەبی ڕەجم بکرێ. بەڵام قەومەکەی پێیان وا بوو، گوتیان ئەمە ئافرەتێکی زۆر ناودار و دیارە لە ناو کۆمەڵگا و ناو قەومی ئێمە، چۆن دەکرێ ئێمە ڕەجم بکەین؟ ئەوجا ئوسامەی کوڕی زەیدی ناردە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم، گوتیان ئەتوو پێغەمبەر صلی الله علیه و سلم ئەتووی زۆر خۆش دەوێ، بڕۆ بزانە شەفاعەتێکمان بۆ ناکەی، بەڵکو پێغەمبەر صلی الله علیه و سلم عەفومان کە. بەڵێ کاکە ئەم ئافرەتە لە بەنی مەخزومە، ئافرەتێکی زۆر بەناوبانگە. کە هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم شەفاعەت بکە، پێغەمبەر صلی الله علیه و سلم زۆر تووڕە بوو. ئەوجا خەڵکی خڕ کردەوە، ئەوجا خوتبەیەکی دا بۆ خەڵک، فەرمووی یعنی بە ئوسامەی فەرمووی ئەتەشفع فی حد من حدود الله، ئەی ئوسامە تو دەتەوێت بەرگری و شەفاعەت لە حدێک بکە لە حدودی خوای گەورە، ئەمانە سنووری خوای گەورەن، چۆن دەکرێ من بۆم نییە جێبەجێ نەکەم، بۆم نییە ڕەدی بکەمەوە، بۆم نییە عەفوی کەم، ئەمە حدودی خوای گەورەن. فەرمووی والله لو أن فاطمة بنت محمد سرقت لقطعت يدها، والله ئەگەر فاطمەی کچی پێغەمبەر صلی الله علیه و سلم دزی بکە دەستی دەبڕم. فەرمووی ها ئەو قەومانەی پێش ئێوە کە لە ناو چوون، ها لەبەر ئەوە لە ناو چوون، لەبەرەوە خزم خزمێنە و کەس و ها ئەوە کەسی منە و ئەوە نیزیکی منە و ئەوە برادەری منە و ها ئەوە عەشیرەتی منە و ئەوە قەومەکەی منە و ئەوە لایەنێکی منە و آخر بۆیە لە ناو چوون. فەرمووی إذا كان سرق فيهم الشريف تركوه وإذا سرق فيهم الضعيف أقاموا عليه الحد. ئەگەر کەسێکی بێدەسەڵات ها گوناحەکی بکردبوو سزایان دەدا، بەڵام کەسێکی خاوەن دەسەڵات تەرکیان دەکرد، عەفویان دەکرد. ئەمە حەدی خوای گەورەیە. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی فلا تعتدوها. باشە ئەوجا دوای فەرمووی وحرم أشياء فلا تنتهكوها. طبعا بەڵام بەڕێزان هەیە لێرە ئەو دوو معنایی کە گوتمان ها وحد حدودا فلا تعتدوها، زانایان زیاتر ترجیحی ئەم معنای دووەمەکەن. لەبەرچی؟ لەبەرەوە چونکە معنای یەکەم لە بڕگەی سێم هاتووە، ئەوە نییە خوای پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرموێت وحرم أشياء فلا ها دەفەرموێت چی؟ فلا تنتهكوها. کەواتە وحرم أشياء حدودی خوای گەورە مەبەستی پێ حدودی شەرعیەکانە. چونکە ئەگەر بڵێن حرامەکانە، ئێ حرامەکان لە بڕگەی سێمیش هاتووە، یعنی ئەو وەختی دەبیتە تیکرار. بۆیە وەکو گوتمان تەرجیح دەکرێت بەوەی کە ئەمە حدودی شەرعی دەگرتەوە. بۆیە لێرە لە بڕگەی سێم کە فەرمووی وحرم أشياء ها فلا تنتهكوها، خوای گەورە زۆر شتی حرام کردووە، بۆیە ئەو شتانەی کە خوای گەورە حرامی کردووە ئێوە ئەنجامی نەدەن، ئێوە ها دوورکەونەوە لێی، ئێوە خۆتان بپارێزن لە حرامەکان، لە منهیات، لە قەدەغە کراوەکان. طبعا حرامەکان بەڕێزان جوراوجورن. حراممان هەیە قەولیە، بە زمان و بە قسە دەکرێ، یعنی مثلا غەیبەتکردنە، نەمیمەیە، قسە نەقلکردنە، جوین و مثلا قسەی غەڵەت و ئستیهزا و گاڵتەکردن و هەتا دوایی. کۆمەڵە حرام بەچی بە زمان دەکرێت، ئەمە کۆمەڵە حرام بەکردەوە دەکرێت بەڕێزان. باشە بۆ نمونە مثلا عقوق الوالدین، بێ ئەمری دایک و باب، خراپ هەڵس و کەوتکردن بەرامبەر دایک و باب، کە ئەمە خوای گەورە حرامی کردووە، بەڵکو دەفەرمێت فلا تقل لهما أف ولا تنهرهما. تەنانەت وشەی ئۆف کە چەند نابی بە هیچ شێوازێک بەرامبەر دایک و باب چەند خراپ بن، تەنانەت ئەگەر کافریش بن، وصاحبهما في الدنيا معروفة. ڕاستە ها لە ئەگەر بێ ئەمری بە توی کرد، بێ ئەمری خوا بکە، نابی بەجێکەی، لا طاعة لمخلوق في معصية الخالق. بەڵام ئەو جەش وصاحبهما في الدنيا معروفة. باشە کەواتە هەندێک یان خواردنی مالی ڕیبا مەسەلەن، مالی هەتی و بە باطل، یعنی ئەمانە عەمەلن، ئەمانەش حرامن. یان دزیکردن، دزیکردن ئیدی ئەمە بەکردەوە دەکرێ، یان خواردنەوەی عەرەق مەسەلەن و هەتا دوای زیناکردن، ئەمانە هەمووی کردەوەن، هەمووی کردەوەی حرامن، لە ئیسلام حرام کراوە. و هەندێک کردەوە بەڕێزان، هەندێک کردەوە چییە؟ ئەوەن قەلبین یعنی دەروونین، ئەوانش حرامن. یعنی مەسەلەن بۆ نمونە کبر، خۆبایی بوون، کەسێک خۆی بە متەکەبر بزانێ، خۆی بە زل بزانێ، خۆی بە گەورەتر بزانێ لە خەلکی تر، بە چاوەکی کەم مامەلە لەگەل خەلکی تر بکە و لە دەوروبەر بکە. عجب یان غرور خۆبایی بوون، یان ئیرەیی مەسەلەن حەسادەت، یان ڕکوکین حقد و یان تووڕەبوون، یان ئەو شتانە هەمووی مەسەلەن ئەو دەردە دەرونیانە ئەمانە هەمووی لە ئیسلام حرام کراون، قەدەغە کراون ئەمانە لە ئیسلام. ئەو جا بەڕێزان چەندین شتی حرام لە چەندین ئاەت هاتووە، لە چەندین حەدیث هاتووە، ئەگەر هەر بە خێرایی ئاماژە بە هەندێکیان بکەین. طبعا ئەمە وەکو گوتمان ئیسلام هەمووی دەگرتەوە، خۆ تۆ ناتوانانی باسی هەموو شت بکەی هەر وەکو نمونە. یعنی مثلا خوای گەورە دەفەرمێت قل تعالوا أتلو ما حرم ربكم عليكم. وەرن با پێتان بڵێم خوای گەورە چی لەسەر ئێوەی حرام کردووە. خوا دەفەرمێت ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا، کە یەکەم جار لە بەندایەتی خۆتان بۆ خوای گەورە بە دڵسۆزی و بە ئیخلاص و تەنیا مەبەستان ڕەزامەندی خوای گەورە بی و دوور بن لە شرک و شرکی ئەسغەر و ئەکبەر، شرکی گەورە و گچکە، یان ڕیا، یان سمعە، یان شهرە. ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم. کە ئەمە لە جاهلیەت هەبوو، کابرا لە ترسی فەقیری دەچوو مناڵی خۆی دەکوشت، زیندە بە چاڵی دەکرد، دەکوشت لە ناوی دەبرد. خوای گەورە دەفەرمێت ئەمە حرام کرا، ئەمە کردەوەیەکی جاهلیە، ئەمە لەبەرەوە خوا ڕزقی ئێوەش دەدا، ڕزقی ئەوانیش دەدا. ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن. زانا نزیک مەبەوە لە هەرچی فاحیشە، فاحیشە هەرچی خراپ و خراپکاری، وجا خراپ و خراپکاری لە قسە، لە کردەوە، لە هەڵسوکەوت، لە شتی وەکو گوتمان لە ناو دڵی ئینسان بی، لە هەموو شتەکان. ما ظهر منها وما بطن، ئەوەی کە دیارە و ئەوەی کە شاراوەیە. ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق. ها؟ كشتن إلا بحق نبي. مثلا لە تێکۆشان لە جیهاد کاتی کە ئینسان ڕوبەڕووی دژمنان دەبیتەوە لەو کاتات و حتما بەرگری دیفاع لە ئیسلام، لە کەرامەت، لە شەرەف، لە مسلمانان، لە دەوڵەتی مسلمانان دەکەی، حتما ئەو وەختی دەبی بەرگری بکەی. و ئەگەر هەر کەسێکشت کوشت ئەو وەختی بالحەقە، بەڵام لە غەیری ئەوە بەبێ حەق نابی دەست درێژ بکەی بۆ هەر کەسێک. ذلكم وصاكم به لعلكم تعقلون. لە ئاەتێکی تر خوای گەورە فەرمووی قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. زانە بەڕێزان کۆمەڵە حرام و قەدەغەکراوی و منهیاتی تر لەم ئاەتە هاتووە. خوای گەورە دیسان تەئکیدی کردەوە، دووبارەی کردەوە. خوای گەورە هەموو خراپەکاری و فاحیشە و بەتڕەوشتی و شتی پیس و شتی نەجس و شتی خرابی حرام کردووە، ئەوەی کە دیارە و ئەوەی کە شارەوەیە و دیار نییە، و گونەح و تاوان بە هەموو جوورەکانیەوە، وەستەم ئەوە البەغی ستەم حرامی کردووە. خوای گەورە حرامی کردووە لەسەر خۆی، ئەوجا لەسەر بەندەکانی، وەکو لە فەرمودەکانی پێشتریش باسمان کرد. ئەوجا شرک وەکو گوتمان کە گەورەترین تاوانە لە ئیسلام. ئەوجا وأن تقولوا على الله ما لا تعلمون، لە خوتەوە فتوا بدەی، لە خوتەوە حکم بدەی، لە خوتەوە قسە بە ناوی خوا بکەی. بەداخەوە کە زۆر کەس تووشی ئەم دەردە بووە، لە خۆیەوە دوو قسە نازانی، دوو کەلیمەی نەخوندیە، دوو ئاەتی لەبەر نییە، دوو حەدیسی هیچ لە شەرع نازانی، هیچ لە قسەی زانایان و لە ئەحکامی شەرعی و لە زانستەکانی شەریعە نەیخوێندیە، لە خۆیەوە فتوا دەدا، حکم دەدا، شت حەلالەکە، شت حەرامەکە، بە ناوی خوای گەورە قسە دەکا. ئەمانە بەڕاستی ئەمانە هەمووی قەدەغەن، حەرامن لە ئیسلام. لە فەرمودەیە کە لە صحیحین دا هاتووە، بخاری مسلم ڕیوایەتیان کردووە، فەرمودەی جابری کوڕی عەبدولله دەجێرتەوە لە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێت إن الله ورسوله حرم بيع الخمر والميتة والخنزير والأصنام. هيك واتات کۆمەڵە شتی حرام مەسەلەن لەم فەرمودەیەدا هاتووە کە فەرمووی خوای گەورە. حەرامی کردووە خواردنەوەی فروشتنی بڵێن عرق. طبعا لە فەرمودی تر هاتووە بە خواردنەوە و بە دانیشتن و بە یعنی هاوکاریکردن و هەتا دوایی، و فروشتنی عرق، فروشتنی شتی مردار، بڵێن فروشتنی بەڕاز، یان مەسەلەن ئەو شتانێک کە حرامە بت صەنەم. ئەو جا لە فەرمودەیەکی تر کە هەر لە صحیحەیندا هاتووە، ئەبوو موسای ئەشعەری دەگێرتەوە کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی کل مسکر حرام، هەرچی شتەکە ئینسان بێهوش بکە حرامە، ئیتر هەموو شتێک دەگرتەوە، هەرچی ئەو مخدرات و ئەوانەی کە ئێستا خۆ ئەمانە نەبووینە لە حەدیث هەمووی دەگرتەوە، لەبەرەوە ئەمە گشتگیرە، هەرچی تەنانەت ئەگەر شەربەتێک بی بەڵام کەسێک خواردی پێ سەرخۆش بوو کەواتە ئەمە عەرەقە، ئەمە حرامە. باشە لە فەرمودەی ئەبی بەکرا کاتی کە پێغەمبەر صلی الله علیه و سلم لە خطبەی حجة الوداع فەرمووی إن دماءكم وأموالكم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا، کە ئەمەش لە صحیحین هاتووە، خطبەیەکە دوور درێژە کە فەرمووی هەرچی مال و سەروەت و سامانتان، هەرچی خوینتان لەسەر یەکترتان حرامە، وەک حرامبوونی وەک حرمەتی ئەم جێیە کە مەکە و لەم مانگە کە مانگی پیرۆزی محەڕەم بوو، وەلە بڵێن لەم شوێنە کە وەکو گوتمان کە مەکە بوو. کەواتە هەر شتە کە خوای گەورە نەهی لێ کردبی، پێغەمبەر صلی الله علیه و سلم نەهی لێ کردبی، ئەسڵ وایە کە ئەمە حەرام بی، ئەگەر قەرینەیەک نەبی لە تەحریمەوە بڵێن بگۆڕی بوو کەراهە. بەڵام ئێمە کە دەڵێین کەراهە بەڕێزان ئەگەر شتێک مەکروهیش بوو، ئینسانی مسلمان، ئینسانی دیندار ئەسڵ وایە دوور کەویتەوە لەوەی کە تەنانەت ئەگەر شوبهەیەکی تدابی، چ جا لەوەی کە مەکروه بی. مەکروهە یعنی ئەمە باش نییە، یعنی ئیسلام بە باش نازانی کە ئەتوو بیکەی، کە ئەتوو ئەنجامی دەی، کە ئەتوو قبولی کەی. کەواتە ئینسان دەبی دوور بی حتی لە مەکروهاتیش، نەک تەنیا لە چی، لە حرامەکان. بۆیە بەڕێزان لە بڕگەی بڵێن چوارەم کە هاتووە، ئەویش بڵێن لە وەسیەتی ئەخیر کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی چی؟ فەرمووی وسكت عن أشياء رحمة لكم غير نسيان فلا تبحثوا عنها. کومەڵە شت گوتمان فەرزە، کومەڵە شت حرامە، کومەڵە شت حدودی خوای گەورە، سنوورەکانی خوای گەورە. غەیری ئەوانە خوای گەورە قسەی لەسەر نەکردووە، خوای گەورە بێدەنگ بووە. ڕەحمەتەن بیکم بەزەیی بە ئێوە دەهاتووە. ئەمەش کە خوای گەورە بۆ ئەوەی تەکلیفەکەی قورستر لەسەر ئێمە نەکە، بۆ ئەوەی ئێمە بە ئاسانترین شێوە ئەنجامی دینەکەی خوای گەورە بکەین، بۆ ئەوەی کە ئێمە بێزار نەبین. غەیرە نسیان، خۆ خوای گەورە لەبیری نەکردووە. وما كان ربك نسیا، خۆ خوای گەورە هیچ شتێک لەبیر ناکە. خۆ ئەمە دوورە لە صفاتی خوای گەورە، خۆ صفاتی کەمال، کەمالی مطلق، صفاتی کەمالی مطلق بۆ خوای گەورەیە. چۆن خوای گەورە؟ یعنی باشە ئەو شتەی کە لە دین نەهاتبی، باس نەکرابی، لە شەرع قسە لەسەر نەکرابی، یعنی بۆ تو دەی قسەی لەسەرەکەی، بۆ پرسیاری لێ دەکەی. بۆیە لێرە بەڕێزان ئەمە یعنی دوو بەشە. مەسەلەی پرسیارکردن، هەندێک پرسیار هەیە لە ئیسلام ئەسڵەن هەر حرامە ئینسان ئەنجام بدە. جارێک پێش هەموو شتێک لە بوو سەردەمی دابەزینی وەحی، یعنی ئەمە هەندێک لە زانایان دەفەرموون هەندێک پرسیار هەیە ئەسڵەن حتی ئەگەر پەیوەندی بە ئەحکامی شەرعیشەوە هەبی، لە سەردەمی دابەزینی وەحی پێش ئەوەی کە پێغەمبەر صلی الله علیه و سلم وفات بکە، پێش ئەوەی کە قورئان بە کاملی دابەزی، ئەو کاتە ئەسڵەن هەر دروست نەبوو، حرام بوو. تەنانەت هەندێک بابەت کە پەیوەندی بە ئەحکامی شەرعیشەوە هەبی کە خەڵک پرسیار بکە بوو. لەبەر ئەوە چونکە لەو کاتە یعنی نەوەک ئەوەی کە خوای گەورە لەبەر پرسیاریکردنی سەحابیەک شتێک حەلال بکە یان شتێک حرام بکە. بۆیە مەسەلەن پێغەمبەر صلی الله علیه و سلم لە فەرموودەیەکی صحیح کە ئیمامی مسلم ڕیوایەتەکە، فەرموودەی سەعدی کوڕی ئەبی وەقاصە کە دەجێرتەوە لە پێغەمبەر صلی الله علیه و سلم، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی چی؟ فەرمووی إن أعظم المسلمين في المسلمين جرما من سأل عن شيء لم يحرم على المسلمين فحرم عليهم من أجل مسألته. سبحان الله. طبعا ئەمە ئێمەی ناگرتەوە لە دوای وەفاتی پێغەمبەر صلی الله علیه و سلم، مسلمانانی ناگرتەوە، بەڵام لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی چی؟ فەرمووی لە هەموو مسلمانان بڵێن تاوانبارتر. تاوانبارترین کەس لە ناو هەموو تاوانبارانی موسڵمانان تاوانبارترە کێیە ئەو کەسە؟ ئەو کەسەی کە پسیار بکە لە حوکمەکی شەڕعی، پسیار بکە لە شتە کە خوای گەورە حەڕامی نەکردووە لەسەر خەلک، بەڵام دوای پسیارەکەی ئەو خوای گەورە حەڕام بکە لەسەر خەلک. فحرم علیهم من اجل مسئلته، خوای گەورە حەڕام بکە لەبەر پسیارکردنی ئەو کەسە. ها ئەمە لەبەر چی؟ لەبەرئەوە چونکە ئەو بوو بەهۆی ئەوەی کە ئەم شتە حەڕام ببی بەسەر موسڵمانان هەتا ڕۆژی قیامەت. خۆ ئەگەر بێت و ئەو کەسە دانی بەخۆیدا بدانابوو، سەبری بگرتبوو، هەموو پرسیارێکی نەکردبوو، ئەو پرسیارەی نەکردبوو لەو کاتە، خوای گەورە ئەو پرسیار ئەو شتەی حەرام نەدەکرد. وەکو بڵێن ئەو کەسە بوو بەهۆی ئەوەی کە ئەم قوڕسی و ئەو زەحمەتیەی کە کەوتە سەر شانی هەموو ئەو موسڵمانانە لە هەتا ڕۆژی قیامەت، ئەو بوو بەهۆی ئەوەی. کەواتە یعنی خۆ لێرە معناوی ئەوە نییە خوای گەورە ئەگە بێ شتێک حەرامەکە حەرامەکە بەبێ ئەوەی کە پرسیار، بەڵام ئەمە بوو بە سەبەبی، بوو بە سەبەبی ئەوەی. کەواتە ئەمە لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم. بەڵام لە دوای وەفاتی پێغەمبەر صلی الله علیه و سلم بەڕێزان ئەمە پرسیارکردن بەڵکو لە هەندێک شت واجبە. یعنی معناوی ئەوە نییە ئێمە، معناوی ئەوە ئێمە هەر کەسێک لە خۆیەوە هەرچی زانی با بیکە خلاص، نە نەخێر، بەڵکو خوای گەورە دەفەرمی فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. پرسیار بکە بۆ ئەوەی کە بزانی، بۆ ئەوەی لە دین شارەزابی. بەڵام پرسیارەکان وەکو لە بەرنامەی پێشتریش باسمان کرد، لەو شتانەی کە سوودی لە بۆ تو هەیە، قازانجی لە بۆ تو لە بۆ مسلمانانی هەیە لە دنیا و لە قیامەت، یعنی ئەو شتانەی کە ئەولەن پەیوەندی و پەیوەستە بە ئێمە، بە مسلمانان، بە خەلک و قازانجی هەیە، سوودی هەیە، ئەمە زرورە ئینسان پرسیار بکە. بەڵکو جاروە هەیە واجبە ئینسان پرسیار بکە، لە خۆیەوە نابێ حکم بدا، فتوا بدە لەسەری. و دوور کەویتەوە لە پرسیارکردن لەو شتانەی کە هیچ پەیوەندی بە ئینسانەوە نییە، هیچ پەیوەندی بە خەلکەوە نییە، هیچ پەیوەندی بە مسلمانانەوە نییە، هیچ پەیوەندی بە دینەوە نییە، هیچ پەیوەندی بە ئەحکامی شەرعەوە نییە، هیچ قازانجی ئینسانی تێدا نییە. ئینسان پێویست ناکە پرسیار لەوە بکە. وەکو گوتمان قاعدەکمان هەیە الأصل في الأشياء الإباحة، مادەم هیچ حکمی شەرعی بەسەر نەهاتووە کەواتە ئەسڵ لەوە دروستە، پێویست ناکە ئەمن بێم پرسیار بکەم لێرە. بۆیە بەڕێزان ئێمە یعنی کاتمان تەواو بوو، ئەمەش یعنی یەکێک بوو لەو فەرمودانەی کە وەکو گوتمان فەرمودەی ژمارە 30 لە فەرمودەکانی ئەربعین نەوەویەکە بەڕاستی 4 بابەتی زۆر گرنگ لە خۆی گرتبوو، وەکو گوتمان کە هەموو ئەحکامی شەریعەت لە خۆی دەگرتەوە، یعنی ئەوەی پەیوەندی بە فەرزە، ئەوەی پەیوەندی بە حەرامە، ئەوەی پەیوەندی بە حدودی خوای گەورە، سنووری خوای گەورە هەیە، و ئەوەشی کە پەیوەندی بەو شتانەوە هەیە کە ئینسان پرسیاری لێ بکە، لە چ شتێک پرسیار بکە، لە چ شتێک پرسیار نەکە. ئەو جاش بۆ ئەوەی بەڕاستی بزانین خوای گەورە چەند بەزەییە، چەند بەڕەحمە لەسەر بەندەکانی. خوای گەورە زۆر شتی حەرام نەکردووە، زۆر شتی باس نەکردووە، ئاماژەی پێ نەکردووە، نەک لەبەر ئەوە کە خوا نەخواستە یعنی لەبیری کردووە، لەبەرەوە چونکە ئەمە دوورە لە صفاتی خوای گەورە. خوای گەورە هیچ شتێک یعنی هەموو شتێکی لەبیرە، هیچ شتێک لەبیر ئەو نییە بڵێن لەبیری کردووە، بەڵام ڕەحمەتەن بیکم وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم. ئەمەش بۆ ئەوەمان بوو دەرەکەوی کە بەڕاستی خوایەکی زۆر بەزەییمان هەیە، خوایەکی زۆر ڕەحمان و ڕەحیممان هەیە. بۆیە ئێمەش بەڕاستی دەبی ملکەچی فەرمانەکانی ئەو بین و ئەو دینەی کە فەرزی کردووە لەسەر ئێمە دینەکە ممکنە ئێمە جێبەجێ بکەین، ممکنە ئێمە تحقیقی بکەین، ممکنە ئەو مافانەی لەسەر ئێمەیە، مافەکانی خوای گەورە لەسەر خۆمان جێبەجێ بکەین. ئەوەندە قورس نییە، خوای گەورە تەکلیفی قورس و شاقی لەسەر ئێمە فەرز نەکردووە. بۆیە ئێمەش بەڕاستی دەبی بەرامبەر ئەم عەطف و شەفەقە و بەزەیی خوای گەورە ئێمەش دەبی پابەند بین بە فەرمانەکانی خوای گەورە، بە ئەنجامدانی فەرزەکان، بە دوورکەوتنەوە لە حەرام و قەدەغەکراوەکان و سنووری خوای گەورە نەبەزینین. ئەو جاش لە هەموو شتێک قسە نەکەین، تەنیا لەو شتانەی کە پەیوەستە بە ئینسان و بە مسلمانان و بە خۆمانەوە و بە خەلکەوە و لە قازانجی خەلکدابی. و ئێمە بڵێن لەم ئەندازەیە دەینە کۆتایی ئەم بەرنامەش، ئینشاءڵڵا تا بەرنامەیەکی تر فەرمودەیەکی نوێ بە خوای گەورەتان دەسپێرین. خوای گەورەتان پشت و پەنای هەموو لایەک بی إن شاء الله تعالى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.